نەفەسێک بۆ ژیان. سوچی من نییە کە خەلقم ویستی خالقی گەورەیە. مەعدەن هەرچی بێ نەگۆڕە نە تەجروبە نە دەورەیە. کوورەی ئاگر بۆ هەر شتێک دەکرێ تاقیکردنەوە بێ، بەڵام ئایا وەکو ئاسن هەمووی عەشقی ئاگر دەبێ؟ ئاسن هەرچەنە گەرمی کەی پیا کێشی پتەوە بێ، ئاڵتون هەرچەنە گەرمی کەی گەش و جوان و پاکترە بێ. ئاوی زوڵاڵ لە هەموویان پێویسترە گەر گەرمی کەی وردە وردە سەر هەڵەگرێ و بە هەڵمە بێ. ئێمەیش هەرواین هەموو کاتێ کوورە نامانکاتە پۆڵا جاری وایە وەکوو ئاوێک دەمباتە ناو چاڵ و چۆڵا.